ئەگەر سیرکەین کێ ئەو ئاهەنگگێڕان و شتەی دروست کرد؟ دوو سەرچاوەی هەیە. سەرچاوەی یەکەمی لە ساڵی لە قەڕنی چوارەمی هیجری، یعنی دوای تێپەڕبوونی سێ سەدە زێڕینەکە، سەحابە و تابعین و تابعی تابعین، قەڕنی چوارەم لە میسر عوبەیدیەکان هەبوون کە ناویان لە خۆ نابوو فاتیمی، الدولة الفاطمیە، ئەوانە بوون کە شیعەی عوبەیدی بوون. ئەوانە هاتن کە لەسەر ڕەزای ڕەزاکردن لەسەر ئەبوو بەکر و عومەر و خۆشویستنی ئەبوو بەکر ئەبوو بەکر و عومەر ڕەزای خۆیان لێبێ خەڵکیان ئیعدام دەکرد، خەڵکیان دەکوشت. ئەوەندە دژی سەحابە بوون، ئەوەندە دژی سوننەتی پێغەمبەری خوا بوون عەلەیهی سڵاو وسەلام. بەڵام هاتن ئەو بدعەیان داهێنا، ئاهەنگگێڕان بە بۆنەی لەدایکبوونی پێغەمبەر صلی الله علیه وسلم، بۆ بۆ ئەوەی ئەوە بکەنە بیانوویەک ئاهەنگیش بۆ کێ بگێڕن، ئەوجا بۆ ئیمامەکانی خۆیان و بەردەوام بن. یەکەم کەس کە ئەو بیدعەیەی داهێنا ئا ئەوانە بوون لە میسر کە دژایەتی سەحابە و موسڵمانی ڕاستەقینەیان دەکرد. ئەی دوایی کێ ئەمەی داهێنا لە وڵاتی ئێمە؟ مەلیک مزەفەر لە هەولێر، مەلیک کە وتت مەلیک تێبگە جا پادشا و دەسەڵاتدار ئەوە دایهێنا. ئێ باش ئێمە داوا لە دەسەڵاتدارەکان دەکەین کاکە ڕاست دەکەن، پێغەمبەرتان خۆش دەوێ عەلەیهی سڵاو وسەلام، بۆیە پارەیەک تەرخان دەکەن بۆ مەولود، کاکە گیان حوکم بە شەرعەکەی خوا بکە، بینە بین مەیەن تەوجیهێکتان بۆ دێ لە دەرەوە و لای شەیطانەکان دین و ئەخلاقی ئەو میلەتە تێک مەدەن. دەستورێک مەکەنە دەستور لە خەڵک، شتێک لە خەڵک مەکەنە دەستور کە نەک تەنها دژی ئیسلامیشە، دژی هەموو ئەخلاق و بەها پیرۆزەکانی ئەو میلەتەشتانە. پێغەمبەرت خۆش دێ مەولودی بۆ دەکەی؟ ڕاست نییە والله درۆیە، سیاسەتە براکەم. بەمە وەکو وتم تەخدیرە، بەنجە، خەڵک بەنج دەکەن. پێغەمبەرمان خۆش دێ عەلەیهی سڵاو وسەلام. وەرە وەرە شەریعەتەکەی پێغەمبەر بکە قانون و یاسا لە وڵاتەکەتدا، ئەو جار ڕاست دەکەی دەڵێن فعلەن تۆ پێغەمبەرت خۆش دەوێ عەلەیهی سڵاو وسەلام. مەلیک مزەفەرەدین هات ئەو بیدعەیەی زیندوو کردەوە کە فاتمیەکان کردبوویان، لەگەڵ سۆفیەکان دەهات و شیرنی و ئەو جۆرەشتانەی دەبەخشیە و تا بەیانی لەگەڵیان دەبوو و دەفلێدان و مۆسیقا ژەندن و ئەو جۆرەشتانە، ئەو پێغەمبەریان خۆش دەوێ عەلەیهی سڵاو وسەلام. بەڵام خۆشویستنی ڕاستەقینەی پێغەمبەری خوا عەلەیهی سڵاو وسەلام بەوە دەبێ نحتکم إلى شرعه ودينه، پابەند بین بە شەرع و دینەکەی و بگەڕینەوە بۆ سەر سوننەتەکەی. ئەمە خۆشویستنی ڕاستەقینەی پێغەمبەر عەلەیهی الصلاة والسلام.